ڕۆژنامەی ئیندیپێندەتی بەریتانی راپۆرتێکی لەسەر شێوازی مامەڵەی میدیاکانی ئەمریکا و ئەوروپا لەسەر هێرش و پەلامارە تیرۆریستیەکان بڵاو کردوتەوە و ئاماژەبەوە دەکات ڕاگەیاندنەکان 5 جار زیاتر باسی کارە تیرۆریستیەکانی موسڵمانان دەکەن لە چاونا موسڵمانەکاندا. لە تازەترین لێکۆڵنەوەی زانستی زانکۆی ویلایەتی جۆرجیا ئەمریکی داوە دەرکەوتووە کەوا ئەو هێرشە تیرۆریستیانەی بکرەکانیان موسڵمانن 5 جار زیاتر لە میدیاکاندا پەخش دەکرێن و باز دەکرێن بە بەراورد بەوانەی بکرەکانیان نامسلمانن. هەر لەو لێکۆڵینەوەیدا ئاماژە بە ئۆشکراوە موسڵمانان تەنها لە سەدا 12 هێرشە تیرۆریستیەکانیان ئەنجام داوە، بەڵام بە ڕێژەی لە سەدا 41 لە میدیاکاندا پەخشکراون و باسیان لێوە کراوە. هەروەها لە ئەمریکا و هێرشە تیرۆریستیانەی لە نێوان ساڵانی 2011 بۆ 2015 ئەنجام دراون بە ڕێژەیەکی بەرچاو پەخشکردن و باسکردنیان زیادی کردووە بە تایبەت ئەگەر بکەرەکانیان موسڵمان بووبن. ڕۆژنامە ئیندیپێندت دەڵێت هەر بۆیە نووسەرەکانی ئەو لێکۆڵینەوەیەوە دەخەنە ڕوو کەوا ڕاگەیاندنەکان بە ڕێژەیەکی زۆر نەگونجا و هەڵا ترس و تۆقاندن لە موسڵمانەکان دەخەنە ناو دڵی هاوڵاتیانی ئەمریکییەوە. لێکۆڵەرەوەکان ئەویان دەرخستووە و هێرشە تیرۆریستیەی کرایە سەر مەراسیمی ماراسۆنەکەی ساڵی 2013 لە بۆستن کە لەلایەن دوو برای موسڵمانەوە ئەنجامدراو تێیدا 3 کەس کوژران، نزیکەی لە سەدا 20 هەموو پەخشەکانی ڕاگەیاندنەکانی ئەمریکای لەخۆگرت لە ماوەی 5 ساڵی ڕابردوو هێرشە تیرۆریستیەکانی ئەمریکادا. ئەمە لە کاتێکدا کۆمەڵکوژیەکەی ساڵی 2012 کە کرایە سەرپەرزگەیەکی سیخەکان لەو وڵاتەدا تێیدا 6 کەس کوژران و بکەرەکەی هاوڵاتیەکی سپیپێسی ئەمریکی نامسڵمان بوو، بەڵام تەنها بە ڕێژەی لە سەدا 3 لەلایەن میدیاکانەوە باسی لێوە کرا. هەروەها ئەو دەستدرێژی گولەیە کرایە سەر کەنیسەیەکی ئەفریقی ئەمریکی لە چارلستن لە ویلایەتی کارۆلینای باشوور لەلایەن نامسڵمانێکی دیکەی ئەمریکییەوە کە تێیدا 9 کەس کوژران، بەڵام لە میدیاکاندا تەنها بە ڕێژەی لە سەدا 7 باسی لێوە کراوە. هەروەها لە هێرشێکی دیکەدا بۆ سەر پەرزگەیەکی جولەکە لە کەنساز لە ساڵی 2014 کوشتنی 3 کەس، بەڵام تەنها بە ڕێژەی لە سەدا 3 باسی لێوە کراوە. ڕۆژنامە بەریتانیەکە لە کۆتاییدا لە سەرزاری لێکۆڵەرەوەکانی زانکۆی ویلایەتی جۆرجیا نووسیویەتی ئێمە پەیمانسەیر نییە کە بۆچی هاوڵاتیانی ئەمریکی هێندە لە تیرۆریستانی ڕادیکاڵی ئیسلامی دەترسن، چونکە هەموو هۆکارەکە کارکردنی ڕاگەیاندنەکانی وڵاتەیە، هەرچەندە ئەو ترسە لە جێگەی خۆشیدا نییە.